صلاح ڕیان بە ومێدم هەمیشە باش بن و تەندروستیی باشتانە بێ. ئەمڕۆ باسی دەنگ دەکەین دەنگەکان لێرە و دەنگەکان لە بۆشایی ئاسمان و لە نێو گەردووندا. دەنگەکان بە چی ڕێگێک دەگوازرێنەوە و خودی دەنگ چییە و بە چی شێوازێک هەم لە گەردوون و هەم لە حەسارەکەی ئێمە لە ڕێگەی هەم گیاندارەکان و لە ڕێگەی مرۆڤەکانەوە یان لە ڕێگەی هەچ تەنێکەوە بێت چۆنە گوازرێتەوە و لە چ ڕێگێک دەگوازرێتەوە. هەر بۆ شێوازە و بۆ بۆنەیە ئێمە چەمڕایەک و چەند پرسیارێک لە پرۆفیسۆر و دکتۆری بەڕێز کە دکتۆر لوقمان حەوێز دەکەین بە هەندێک پرسیار و لەگەڵمانە بن. دەنگ لە چ ڕێگەیەکەوە دەگوازرێتەوە؟ بە چ شێوازێک؟ ئەو پاڵنەرانە چین کە دەنگەکان دەگوازرێتەوە و ئەو دەنگانە دروست دەکات و پاشان دەگوازرێتەوە بۆ دەوروبەر؟ شەپۆڵ دەگوازرێتەوە لە نێو نێوەندەکان، دەبێت نێوەندێک هەبێت بۆ ئەوی دەنگ بگوازرێتەوە. تیایدا ئەوە کۆنسێپت و ئەوە تێگەیشتنە کۆنەکە بوو، بەڕاستیش خەر وایە. بۆ نمونە دەنگی ئێمە ئێستا من کە قسە بکەم لەکە بەرامبەر یەکێک لە هەوا لە نێو ناوەندی هەوا و بەرگە هەواداین ژێیەکانی قورگم دەلەرێتەوە لەگەڵ دەرینەوە گردیلەکانی هەوا هەر ناو قورگمەوە دەجوولێنەوە تا دەگاتە جوێی ئەو کەسە، یانی ئەو لەرە لەرە بەریەکەوتنی گردەکانە، بەریەکەوتنی گردیلەکانە لەگەڵ یەکتر بە هەمان ئەو تۆن و بە هەمان ئەو لەرە لەرە بەریەک دەکەون و وزەیەک دەگوازنەوە کە پێی دەڵێن وزەی دەنگ، کە سەرچاوەکەی بۆ نمونە دەنگی ئێمە لە قورگی ئێمە و لە ژێیەکانی قورگمان سەرچاوەکە گرتووە. ئەگە دووبەر بەیەک دادەی بەریکەوتنی دووبەر دەکا قایم بەریکەوتنی گەردەکانی دووبەر دەکا دەنگێک دو عینی لەرەرێک دروست دەکا لە نێو هەوا دەنگی بەردەکان جوێ لێ دەبێ بە هەموو شێوەیە، بە هەموو دەنگکان بەو شێوەیە. ئایا لە نێو بوونەوەرەکاندا ئەوانەی کە ڕۆح لەبەرن یان ئەوانەی کە وزەیەکیان هەیە یان ئەوانەی کە ڕۆح کراوەتە بەریان ئەم لەرە لەرانە چۆن دەگوازێتەوە و چۆن بوونیان هەیە و شێوەی ئەو لەرە لەرانە بۆ گیانەوەرێ بۆ گیانەوەرێکی تر یان لە بوونەوەرێک و بۆ بوونەوەرێکی تر چۆنیە و بۆ جیاوازەکەی چیە و چۆنی بیستین و چۆن نایبیستینمان هەیە. ئەو هەر وتگوتم دەنگەکان بە شێوەی لەرە لەر دەگوازرێنەوە لەرە لەری ئەو گەردانە کە بەریەک دەکەون کە تۆ سەرچاوی لە هەر وتم بۆن من دەنگی بە لەژنیەکانەوە وتۆی تر هەموو دەنگی بۆ شێوەی لەرەلەکان لەرە لەری ئەو گەردانە فریکوێنسی چی یەکە پێی دەڵێن لەرە لەری دەنگەکە مرۆڤ توانە هەیە لە 20 هێرتز 20 لەرەری 20 هێرتز تاوەکو 20 کیلۆ هێرتز جوێی لەو دەنگانە بێ، ئەین لەو مەودایە هەر دەنگەکە بێ جوێی ئێمە جوێی مرۆڤ هەستیاری بەوەندە هەیە. بێگومان زیندەوەرەکانی تر هەستیاریان یان زیاتریان کەمترە، بۆ نمونە سەگەکان هەستیاریان لە جوێی مرۆڤ زیاترە، هەم لە بەشە خوارەوەکەی لە 20 هێرتزەکە کەمتر جوێیان لێ دەبێ، هەم لەسەروی 20 کیلۆ هێرتزیش جوێیان لێ دەبێ. مێرووەکان هەندێک مێرو جویان لە دەنگ دەبێت، هەندێک لە بۆ نمونە خشووکەکان و ئیتر ئەوانە زیندەوەران بە جۆرێک پەرەیان سەندووە پێویست بە شێوەیەک جویان لە دەنگەکان دەبێت بە پێی پێویست. بۆ نمونە ئێمەی مرۆڤ وا گەشەمان کردووە پەرەمان سەندووە جێمان لەو لەرەلانە بێ کە پێویستە بۆ ڕزگاربوونمان لە نێو سروش بۆی بژین بۆی بە جوانی بژین بە شێوەیەک بژین ڕزگارمان بێت وشی ئیتر خۆ دەزانی یعنی سەرڤایڤڵ ئەوە پەیوەستە بە سەرڤایڤڵ. لە نێو گەردووندا لە نێو بۆشایی ئاسماندا دەنگ هەیە و ئایا ئەگەر هەیە ئێمەی بیستین و مەودای یان ڕێنجی یان شێوازی دەنگەکان فریکوێنسیەکانیان لەرە لەرەکانی نێو گەردوون چۆنیە؟ بە چ ئاستێکە؟ بە چ پێوانەیەک بە پێورێ؟ و لە چ ڕێگەیەکەوە لە نێو ئەو بۆشاییە کە لە نێو گەردوونا هەیە دەگوازێتەوە بۆ شوێنێکی تر یان بڵێم بۆ چینێکی تر؟ و ئایا جوڵانی هەسارەکان یان هەسارۆکەکان و ئەستێرەکان یان تەقینی یەک کۆمەڵێ لە هەسارەکان یان شێوازی هەر جۆری بێت لە جوڵەکان یاخود کونە ڕەشەکان ئایا پەیوەندیان لەگەڵ دەنگا چیە؟ بە چی شێوەیە دەنگەکان دروست؟ بەڵام دوای ئەوەی لە کەشتیەکانی ناسا هەندێک سێنسەری زۆر ورد و ئامێری سێنسەری وردی لەسەر قایم کرا بۆ تۆمارکردنی لەرە لەری دەنگەکان. بێگومان ئەو لەرە لەرانەی نێو بۆشایی ئاسمان هەیە نێو گەردوون جوێی ئێمە ناتوانێت جوێی لێ بێت، لەبەرەوە هەموو ئیرا لە خوار بیستیان لەسەروی 20 کیلۆ هێرتزە بە زۆری یعنی لەو نێوەندەنین. بۆی ئێستا بۆ نمونە من و تۆ بچینە بۆشایی ئاسمان لەگەڵ ئەوەی ناتوانین جوێمان ئاوە
بکینو او بلام اگر گریم ام بتوان بکینو جمان دنگ نابی هیز دنگت جمان دنگ یکتر نابی لبر او لر لری دنگ کان دیاوازا چون جده گوازره تو او دنگ لنی و بوشای اسمان اما با دوائی زانی من او دا 15-20 ساله بوشای اسمان بطال نیه یعنی هیچ شوینی چی گردون هیچ کنزی چی گردون تواهی بطال نیه خلاص جماره گردکان زور کم تر بلام هر هیا انجا او جماره کمن لگردکان دنگ دا گوازنو یعنی بر یک دکون بونونا دنجی هساریک او زیل هساریک هدر دا چید لبرگ هواکی ده دنگ دروز دوی دنگ کانی ناوی ایتر ها دیگ هندی شورده ورده دا گوازنو برو لیواری برگ هوا دواتر برو بو اگه برای او گردانه دکم کلنی و بوشای آسمان دهن ده گوازری نوا که واتا براستی دنگ لنی و همو گردونه هیا ایما راستا کارو گودم جوی من لیان نابی بلام لبروی امری ورد من هیا لبرو زانستکن من دهی نوا سین سری ورد من دهی نوا اس زیرش دست کردیش من هیا ازا چون او دنگانه بونمون او دنگانه جوی من لی نابی لنی و کمال خوری دنگی اصارکن استاد توانی جو من لبید با او کشتیانه او سین سرانه ده تاکن کوده کنه این لر لری دنگان کوده کنه کدیه نوا او زنیارین دنیر نوا اما لیر تاو توی دکین دتوانی کنورتی او لر لرانه کن بیخینی اخینی یعنی هم بیان گوری لر را کنی با هم با هوان با همان براوزه و با همان شیوا دتوانی جمال دنگی هستار کنج بی هر وقت گوته دنگ لهم شوینه هم ستیش کنزی چی گردون هیسا او ده زنی دل نیاین لوا کواتا دنگ اما دلین گردون ل بارستو و زکان پیگ دین لچوار هی زکل نیوی دایا کاتیش دامش نیچی یعنی سی رهنده کی بوشای آسمان و رهندی چوارم که کاتا لگل بارستو و زبا بین راو نبین راو پیکاتا کانی گردونه دتوانیم بلین وزی دنگیش ایچیگ لپیکاتا کانی نیو گردونه این یعنی همو شوینه کم کنجو بستیگ دتوانی نیمه پیوانه که نیسا توانی اومانه دنجی کنه رشکانیش ببیستین چون داتا من هی داتا او داتا نیه دوری کنه رشکانه و لیرو ورنگ ایتروبسکو با کاموری دگرین زیرشی دست کرد بوی کردوین بله لری دنگ دنگ توانی اگر ایمه بتوانین بگیر در دیواری کنی چی رش دیواری نکن و کنه رشکا یعنی خسنوری خال نگرانه و لوی دنگ کان لزانی چون چون که داتا کان من هی گوری مانه بدنگ باش یوی یا بله دنگ لهم کنجو بستی چی گردون ده یا امرو ویجو کو زندواره یک هر زندواره کانی تیریش باشی و یک پره انسان دو جویان لو دنگانه بی که پیویست جوی من لبی هر وکو گوتم ایما سنور داره توانه این بیستن من بلام لرگی امیره کانی سد زانین دنگ زور زور لو گرا یعنی رینت یعن مودای دنگ و لر لکان دنگ زور لو زیادر که ایما دم جوی من لی دبی او برانی لسروی بیستنی ایما لخواری بیستنی ایما اوانی شن لنیو گردون نام کنجو بستی چی گردونش دهن هندیک لسته چاکه من و بیستو ها یا هندیک لکولینو من و بینی و یعن خوندو من اتواکه کامل دنگ لنیو گردون دا بونی هی هرکو دنگ چون لنیو پیجیکی موزیکی دا ایم و هستی پیکنو بیسین به همه شو دنگانش بونی هی هر یکی و لگلاستریک و لکامل یکی نیو گردونکانی تر دا بدیک را او بونی هی شو آزد چون و رای برزدیش چیه بابتی ام دنگانه ده که بونی هی لنیو کامل دیگه دنگی و آیا دنگی تریشی ها اگر ایمال کشتی بنیرین لما دعا بو قلائی گردون بو دورتر نام لهم کشتی کن لوانی سن سری تو مار کردنی دنگیش قایم کردی بو بزنین یعنی دنگا کان چین و چون و لرکان چون اوش شتی که اگر بو بزنین